داوای ئاراستەی شاسواری دەکەم، سەرۆکی جوڵانەوەی نەوەی نوێ. واز لە دابەشکردنی ئەو تانکەرە نەفت و ئا و بەنزینانە بینە. واز بینە تووڕێ ئەو خەرکەی سارد مەکەوە. لێگە ڕێبا خەڵک تووڕە بی با بۆ شێوەی بەردەوام بی. چ چاپێنس تانکەری دەنێریتەوە؟ یعنی ئەو مۆزوعە بە چاپێنس تانکەری تو چارەسەر دەبی کە ڕامان گرتیە کۆمەڵک چالاکی ئەوانە. یعنی وامان لێ نەکەن با ڕووی دەممان لەنگۆش بکەین، بە خۆتان دابسن و واز لەو خەرکەی بینن. وەچکو بەڵێنی ئەوە دا خۆپیشاندانی 1 ملیۆنی و سکەی قیتار و سارەی کارەبای کۆمەڵەک شتی دیکە. واز لەو خەرکەی بینە ئەو خەرکە تووڕەی ئەو خەرکەی سارد مەکەوە. ئەتو تووڕەی خەرک سارد دەکەیەوە بە دابەشکردنی 5-6 تانکەرە بەنزین و ئا و نەفتی. وازیان لێ بینە بەوەی چارەسەر نابی بۆ شتی تو. ئەگە ئەتو ڕاست دەکەی هەمووی چارەسەر بکە. ئەتو دوو هەمووی کۆکەی و دوسێ گوندت پێ ئەوە ناکرێ. واز بینن، یعنی وامان لێ مەکەن، یعنی ڕووی دەممان لەنگۆش بی، بە خۆتان دابسن و واز لەو خەڵکەی بینن. شاسوار بە تایبەتی ئەتو خەڵکی بەکار نێنی هیچکە، بەو شێوەیە بەردەوام بی حسابەچکەت لە کنەمە دەبی. ئاگاداری خۆت بە وکلاوەتانە ڕابگرە. هیچ دیکە پێت دەڵێم ئەوە جاری دەیەمە پێت بڵێینەوە. خەڵکی سارد نەکەیوە هیچکە بە دابەشکردنی 4-5 تانکەرە بەنزین و نەفت و ئاو.